دەوڵەتی داگیرکەری تورک هیچ دەرفەتێک بە هەدەر نادات لە تێکدانی سەقامگیری کوردستان و پاکتاوکردنی کۆمەڵکوژی گەلی کورد. وە خۆیان دەڵێن لە هەر جێیەک چادرێکی کورد هەبێت دەیکێنە ئامانج، نەک هەر لە ڕۆژئاوای کوردستان، بەڵکو ئەوان هەرێمی کوردستان لە هەر جێیەک زیاتر دەکەن بە ئامانجی هێرش و پەلامارە درندانەکانیان و هیچ نەتەوە و باوەڕ و مەزهەبێک نەماوە کە قوربانی و هێرشی کە قوربانی ئەو هێرش و پەلامارە داگیرکاریە نەبێت. دیارە دەوڵەتی تورک بەبێ هاوکاری نۆکەر و لایەنە بەکرێگیراوەکانی لە باشووری کوردستان نەیدەتوانی بەو ڕەنگە داگیرکاری و کۆمەڵکوژی ئەنجام بدات. لەلایەک بازار و سامانی سروشتی باشووری کوردستانیان ڕادستی تورکیا کردووە، لەلایەکی تر دەرگایان بۆ واڵا کردوون بۆ داگیرکاری و دامەزانی دەیان سەربازگە و لە ناوبردننی ژینگە و سروشتی کوردستان. لە 2 ساڵی ڕابردوودا سوپای تورکی داگیرکەر بە سەدان جار بە چەکی قەدەغەکرا و کیمیاوی چەکە کۆکوژەکان هەرێمی کوردستانیان بەردومان کردووە و نەک هەرگەریراکان، بەڵکو دەیان کەسی سڤیل بوون بە قوربانی چەکی کیمیاوی و ژینگەی ناوچەکەش زەرەر و زیانێکی مەزنی بەرکەوتووە. بە پێی راپۆرتێکی تیمی کوردستانی عێراقی CPT لە 20 تەموزی 2022 لە ئەنجامی بەردومانی ناوچە گەشتیارەکانی زاخۆ کە ژمارەیە گەشتیاری کورد و عەرەبی کردا قوربانی، دەوڵەتی تورک تا ئەو کاتە لانی کەم 138 هاوڵاتی سیڤیلی کۆمەڵکوژ کردووە. بێگومان ئەمڕۆ ئەو ژمارەیە زۆر لەوە زیاترە. ئەوە لە کاتێکدا کە وەزارەتی دەرەوەی عێراق لە 26 تەموزی 2022 لە ئەنجومەنی ئاسایش بە فەرمی سکاڵای لەسەر دەوڵەتی داگیرکەری تورکیا تۆمار کردو و ئاماژە بەوە داوە کە لە ئێستادا هیچ ڕێکەوتنێکی بەزاندنی سنوور لە نێوان عێراق و تورکیادا نییە. ئەو ڕێکەوتنەش بۆ بەزاندنی سنوور بە قوڵایی 10 کیلۆمەتر لە ساڵی 1983دا لە نێوان دەوڵەتی تورک و حیزبی بەعس واژۆ کراوە. لە دوای دامەزاندنەوەی دەوڵەتی عێراقی فیدرال لە ناوچوونی حیزبی بەعس هەڵوەشاوەتەوە فەرمێتی نییە. دەبێت هەموو لە دژی هێرش و پەلامارەکانی سوپای تورکی داگیرکەر یەکدەنگ و یەک هەڵوێست بین. ئەمڕۆ هەموو جیهان درندەیی و ڕەفتاری فاشستەکانی تورکیا فاشستانەکانی تورکیا دەناسن کە لە کاتێکدا بۆ خۆی بە بێبەهانە گەشتی فڕۆکەوانی سڤیل لە کوردستانەوە بەسەر ئاسمانی وڵاتەکەیدا قەدەغە دەکات، وەلێ خۆی هێرش و پەلاماری ئاسمانی بۆ سەر فڕۆکەخانە و گوند و شارەکانی هەرێمی کوردستان و شەنگال و مەخمور زیاد دەکات. بۆیە دەبێت تەواوی گەلی کورد و گەلانی عێراق بە یەک دەنگ هەڵوێست وەربگرین و سنوورێک بۆ دەستدرێژەکانی دەوڵەتی تورک دابنین. بۆ قەدەغەکردنی ئاسمانی هەرێمی کوردستان بەرامبەر فڕۆکە جەنگیەکانی سوپای تورک وەک تەفگەری ئازادی کۆمەلگای کوردستان لە 26 نیسانی 2023 کاتژمێر 8 ئێوارە هەڵمەتێکی گەردەلول ئاسا هاشتاگ ڕادەگەیەنی. داواکاری لە هەموو گەلی کورد و گەلانی عێراق لایەنە نێودەوڵەتیەکان لەسەر پلاتفۆرمەکانی دیجیتال میدیا بە گوڕەوە بەشداری ئەم هەڵمەتە بکەن. بەڕێزەوە شەهیدەکانمان بەبیر دەهێنینەوە پێویستە هەموو خاوەنداری لە گەل و خاک و سروشتی کوردستان بکەین و وڵاتەکەمان لە داگیرکاری بپارێزین. هیوای سەرکەوتن بۆ گەلی کورد و تەواوی گەلانی عێراق دەخوازین. دیارە ئێمە هەمومان نەزانین کە دەوڵەتی داگیرکاری تورک هەم لە ناوخۆی خۆی و هەم لە دەرەوە ینی بەڕاستی هێرشێکی دەست پێ کردووە بە تایبەتی بۆ هەرێمی کوردستان. دەیەوێت هەرێمی کوردستان بە تەواوی چۆن خۆی لا لێدوانەکانی یا چەندین ساڵەڵێ بەنا هەرێمێکی مردوو ناوێ بە ئەڵێ هەرێمێکی مردووە. ئەوێ سەقەمگیری هەرێمی کوردستان بە تەواوی تێک بدا. هەمومان نەزانین کە بە درێژای ئەم 31 ساڵە دەوڵەتی تورکیا داگیرکاریەکان ڕۆژ بە ڕۆژ پێشێلەکە سنوورەکان پێشێلەکە و سیادەی عێراق و هەرێمی کوردستان پێشێلەکەات و نزیکەی 10 کیلومتر زیاتر هاتۆ ناو خاکی هەرێمی کوردستان و چەندین بارەگای هەیە و هەمومان نزانین کە بە نەک تەنها بۆ گەلیلاکان بەڵکو بۆ تەواوی گەلی کورد و هەموو پێکاتەکانی هەرێمی کوردستانە و ئەو پێشەلکاری کابینین لە هەتا سەیرانگاکانە کاتە ئامانج هەتا خەڵکی سیڤیلی کردوێتە ئامانج کە بە پێ راپرسیەکی CPT کە لە ساڵی 2022 کراوە 138 کەس خەڵکی سیڤیل کراوەتە ئامانج و گەشتیارە عەرەبانەی کە لەم دوایەدا کە
ئێستا بە ڕێژەیەکی زۆر بەرز بۆتەوە ئەم کوشتاری کە دەوڵەتی تورکیا بەرامبەر بە خەڵکی کوردستان و هەرێمی کوردستانی کات بەمانەشەوە ناوەسیا بینین کە بۆ ماوەی چەندێکە لە بافڕۆکەی بێفڕۆکەوان کە چیاکانی کوردستان هەم هەرێمی کوردستان و شنگال و مەخمول زیاتر بەردومانە کات و خەڵکی سیڤیلە کاتە ئامان جۆژینگەی کوردستانی هەمووی بە تەواوی تێگاوە لەگەڵ ئەوەیشا کە فڕۆکەخانەیەکی مەدەنیە ئەوەی کردوێتە بە ئامان فڕۆکەخانەی سلێمانی داخستووە و ئێمە کەوکو تەفگەری ئازادی هەمیشە خاوەن هەڵوێز بین لە هەموو پرسە نەتەوەی نیشتیمانەکانە ئەمڕۆژ بە ئەرکی سەرشانی خۆمانزانی کە پارێزگاری لە قوارەی هەرێمی کوردستان و هەرێمی کوردستان بکەین نەک لە دەسەڵاتەکەی بەڵکو لە هەرێمی کوردستان چکە هەرێمی کوردستان بنیادنراوە لەسەر خوێنی شەهیدان بنیادنراوە ئێمە کە لە خزمەتی خەڵکەین و بۆ خەڵک تێکۆشانەکەین بە ئەرکی سەرشانمانزانی کە پارێزگاری لە داخستنی فڕۆکەخانی سلێمانی بکەین دیارە ئەمە هینێکی سیاسیە کە ئەمە داخرێت لەگەڵ ئەو دەسەڵاتی کە بەناو ئەڵێن لە هەرێمی کوردستان لە تایبەتی لە سلێمانی هەیە ئەوەی بە تەواوی چۆن فڕۆکەخانەی هەولێر کەوتۆتە ژێردەستی خۆی تەعاملی پێواکات خۆی لە هەموو جمگە سیاسەکانی باشووری کوردستانە دەورێکی سەرەکی هەیە ئەوێ لە فڕۆکەخانەی سلێمانیشە بە هەمان هەستەی بێ ئێمە وەکو تەفگەری ئازادی وەکو ژنێک وەکو تاکێک لە باشووری کوردستانە داوا لە تەواوی خەڵکی عێراق و خەڵکی هەرێمی کوردستانەکەین بە هەموو چین و توێژەکان بە هەموو ئاین و مەسەبەکانەوە کاو هەشتاکە ڕابگەیەنین کە 26 مانگ ڕایەگەیەنی و لە ساعت 8 شەوە لە دیجیتال میدیا هەموو کەسێ بەشدار بێ وکە ئەرکێکی نیشتیمانی ئەخلاقی بەرامبەر بە فاشستی تورکیا بەرامبەر بە ئەکەپە و مەهەپە ڕایەگەیەنین کە هەمووی بەشدار بێت.